دەین باسی نەخۆشەکانی کانسەری پێست کەین یاخود سەرەتانی پێست کە زۆر باو ئەمڕۆ بە تایبەتی ئەو نەوعی کە پێی دەڵێن بی سی سی یاخود بێسڵ سێڵ کارسینۆما و نەوعی دووەمیان کە پێی دەڵێن سکوێمە سێڵ کارسینۆما و نەوعی سێیەمان کە پێی دەڵێن میلانۆما ئەمە هەرە کۆمانەکانە و یاخود بێن هەرە نەخۆشی سەرەتانەکانی پێستە کە زۆر باو ئەمڕۆ ئەگەر هەوڵ دەین مەفهومێک یاخود تەعریفێک بۆ کارسینۆما بکەین یاخود بۆ سەرەتان سەرەتان چیە سەرەتانی پێست بریتیە لە گەشەکردنی خانەکانی پێست بە شێوازێکی نائاسایی یاخود غێرە تەبیعی ئەمەش هۆی زۆر هەیە ئەگەر بێین بگەڕین نەخۆیەکانی هەرە سەرەکی هۆیەکانی پێی دەڵێن جەنێتیک فاکتەر یاخود بۆ ماوەیی و فاکتەری دووەمیان تەقریبەن نەتوانین بڵێن تیشکی ڕۆژ کە لەلای ئێمە بە تایبەتی لە وڵاتی ئێمە تیشکی ڕۆژەکەمان بقۆتە ئەبێتە هۆیەکی سەرەکی بۆ دروستبوونی ئەم نەخۆشیە ئەگەر چی فاکتەری تریش هەیە بۆ نمونە رادیشن تیشکی ئەشعاع یاخود ئەو مەسانیعانەی کە ئارسینێک بەکاردێنن مادەی ئارسین یاخود هەندێک شتی تر وەکو بۆ نمونە سیگەرێت سموکن یاخود پێی دەڵێن جگارە کێشان ئەمانە هەندێک هۆکارن بۆ دروستبوونی ئەم نەوعە نەخۆشیە کە پێی دەڵێن سەرەتان بە زۆری کێش توش دەبێت ئەو کەسانەی کە زۆر لەبەر تیشکی ڕۆژن کە لە دەرەوە ئیش دەکەن لەبەر دەرگاکانی ئیش دەکەن ئەمانە تیشکیان زۆر لەبەر دەکەوێت یاخود ئەمانەی لە دەرەوەن لە ناو بازارن عەربانە و شتیان پێیە تیشکی زۆر لێیانەدا و خراپترین تیشکیش و خۆمان دەزانین لە مابینی سەعات دەی بەیانی هەتا چاری ئێوارە ئەو کاتە خراپترین تیشک لە وەختە دادەبەزێ ئەگەر بمانەوێت بزانین لە چ عمرێکایە لە چ ئەیجێکا دەست پێکا ئەم نەخۆشیە بە زۆری تەمان دەست پێکا لە پاش عمری 40 ساڵ یاخود 55 ساڵ لە تایبەتی نەوعی دووەم کە پێی دەڵێن سکوێمە سێڵ کارسینۆما بۆ وتیانە بۆ ئایا سنە بۆ لە عمریکی گەورە دروست دەبێ بۆ لە عمری کەمتر دروست نابێ وەلەو هەندێک دراسات هەیە لە مناطقی ئوسترالیا لە 20 بۆ 30 ساڵی دروست دەبێ بەڵام بە شێوازێکی عام باس بکەین تەقریبەن لە پاش 40 ساڵ یا 50 ساڵ دروست دەبێ بەهۆی ئەوەی کە وتراوە ئێمە مادەی میلانین لە جسممان هەیە لە ناو خانەکانی پێستمان هەیە ئەو مادەی میلانینە پێی دەڵێن پیگمنت یاخود وەکو پرۆتێکشنێکەکە لە پێست بۆی تووشی ئەو نەخۆشیە نەبین چۆن پیشانیەدا ئەم نەخۆشیە عادەتەن بە شێوازێکی پەڵێکی قاوی دروستە بێ یەکەم جار نقطە نقطەی ڕەش لە ناوی دروستە بێ کە ئەمە دەڵێن شتێکی غێرەتەبیعیە ئەگەر بمانەوێت بڵێن ئەم هۆکارانە یاخود ئەم ئینذارانە چین کە پێمان دەڵێ ئەوە تۆ تووشی سەرەتانێکی پێست بوویتە بۆ نمونە دەبینین ئەو شتە قاوەیە یاخود ئەو خاڵی کە هەتا لە پڕێکە شێوازەکەی دەگۆڕێ چۆن دەگۆڕێ بۆ نمونە تۆختر دەبێت کاڵتر دەبێت ڕەنگەکانی دەگۆڕن دەوروبەرەکەی ناڕێک دەبێت پێی دەڵێن ئیرڕێگولەر لایەکی لە لایەکی تر جیاوازە لە پڕێکا گەورابێ بۆ نمونە لەوانەیە بگاتە 6 ملیم کە وەکو بێن سەرا قەڵەمێکی ڕساس مساحەکەی سەری چەندە تەقریبەن دەگاتە ئەو حەجمە و هەروەها دەبینین خوێنی لێدێ یعنی بۆ شێوازێکی غێرەتەبیعی مانەوێت چۆن خۆمان بپارێزین لەم نەخۆشیانە تەمان میلانۆما کە لە هەمووی خراپترە ئەوە زۆر زوو بڵاوە بێتەوە لە خلالی 6 هەفتە ئەمە لەموی خراپترە بەڵام خۆپاراستن بە شێوازێکی عام یەکەم جار لە تیشکی ڕۆژ زۆر خۆمان بپارێزین بە تایبەتی بێ بەکارهێنانی سنسکرین کە ئیتر بە کرێماتە بە لۆشنە بە هەر نەوعێکە بەکاری بێنین هەر لە منداڵیەوە دراسات هەیە کە لە منداڵیەوە ئەگەر بەکاری بێنی تا عومری 18 ساڵ تەقریبەن دەتوانین سەدا 40 کانسەرەکان لە خۆت دوورکەیتەوە بەڵام بۆ میلانۆما کە خراپترە سەدا 50 پێ دوورە بێتەوە دووەم شت لەبەرکردنی جلی درێژ بۆ وەکو شەپقەی گەورە وەکو جلی قۆڵەکانی درێژ بێ خوارەوەی درێژ بێ ئەلمهیم تیشکەکەی ڕۆژ لێت نەدا لەبەرکردنی نەظارات یاخود عینێکی گەورە قوبعی گەورە ئەمانە هەمووی هۆکارێکن بۆ ئەوەی خۆت دوورکەیتەوە لەم نەخۆشیە ئایدی بمانەوێت چیتر بکەین بۆی مەسەڵەن خۆمانی لێ بپارێزین ئەم دوکانە زۆر زۆر گرنگە ئەگەر تووشیش مابوو مەرحەلەی یەکەم ستەیجەکانی یەکەم هەموو نەخۆشەکان زۆر ئاسانە ئەتوانێت زوو خۆمانی لێ بپارێزین دەرکەوتووە بۆ نمونە نەخۆشی میلانۆما لە 192 تەقریبەن بە ستەیجی یەکەم چاک دەبیتەوە ئەگەر زوو بزانین بەڵام ئەگەر گەشتە ستەیجی دوو سێ و چوار ئەوە ئەکید بە خراپتر چاک دەبیتەوە یاخود دەگێتە مەرحەلەی کە پێویستت بە عیلاجە عیلاج و تەشخیسی نەخۆشەکە چۆن تەشخیسەکە عادەتەن بە دەرەجە یەک بە بایۆپسیا بێ پارچەیەک لە پێستەکە وەردەگرین دەیدێنە زەرع بۆمان دەردەکەوێت نەتیجەکەی عیلاجەکەی چییە سێ و چوار نقطەی ئەساسیمان هەیە لە هەر گرنگەکانی یان لە هەموو مهمەکانی ئەمەلیاتە قەطعیەکی لێکەیتەوە دەوروبەرەکەشی لێکەیتەوە بووی بە جوانی لە کۆڵ بێتەوە دووەم شت کۆتەریمان هەیە کەویمان هەیە سێم کیمۆتێراپیمان هەیە شعی کیمیاویمان هەیە چوارەم شت هەندێک دەرمان و کرێماتمان هەیە ئەوش تەقریبەن نزبەیەکی نەخۆشیەکەمان بوو چارەسەرەکە هیوادارم بەسوود بێ معلوماتەکانمان